پێنجەم بەڵا ئەوانەی کە بەڵای نەزۆکی و نەبوونی مناڵ. چەنێک ژن و پیاو زۆر خەفەتبار و دڵتەنگن خوای گەورە هیچ مناڵی پێ نەبەخشیون. یەکێ لە پێغەمبەران کە زەکەریایە عەلەیه الصلاة والسلام تەمەنی لە سەروی 75 ساڵ و 70 بۆ سەرەوە و ژنەکەشی هەر بە ساڵاچووە و نەزۆکیشە، دەبینێت کە ئەو بمرێت دوای ئەو کێ سەرپەرشتی بەنو ئیسرائیل بکات؟ کێ سەرپەرشتیان بکات؟ کێ دینەکەی خوایان لە ناودا بهێڵێت و نەسیحەتیان بکا؟ وزكريا إذ نادى ربه، زەکەریا کاتێک لە پەروەردگاری خۆی دەپاڕێتەوە، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین، ئەی پەروەردگار بە تەنها جێم نەهێڵیت، یعنی بە تەنهایی نەمێنمەوە لەم دنیایەدا، لا تذرنی فردا، مناڵی ساڵحم پێ ببەخشی. خوای گەورە دەفەرمێ فاستجبنا له، کە زەکەریا داوای مناڵ لێکردن وەڵاممان دایەوە بۆ ووهبنا له یحیی، وەڵاممان دایەوە یەحیامان پێ بەخشی. دەزانن یەحیا پێغەمبەر کێیە؟ ئەو پێغەمبەرەیە کە هەرگیز خراپە بە دڵیشیدا نەهاتووە نەک نەیکردووە. یەحیا لم نجعل له من قبل سمیا، خوای گەورە خۆی ناوی نا کە پێشتر هیچ یەکێک نەبووە بەو ناوە. خوای گەورە یەحیای پێبەخشی، وأصلحنا له زوجە، وە ژنەکەیشمان باش کرد و لە نەخۆشی نەزۆکیش چاکمان کرد. ئێستا هەم مناڵی پێبەخشی و هەم ژنەکەشی بۆ باش کرد. بۆ؟ انهم کانوا یسارعون فی الخیرات و یدعوننا رغبا و رهبا و کانوا لنا خاشعین. بۆ خوای گەورە وەڵامی دایەوە؟ بۆچی من و تۆ دوعا بکەین زۆر جار خوای گەورە وەڵاممان ناداتەوە؟ پەروەردگار دەفەرمێ وەڵاممان دایەوە و مناڵیشمان پێبەخشی لەو تەمەنە کە ژنەکەشی نەزۆکە، چونکە یسارعون فی الخیرات، ئەوانە پێشبڕکێ دەکەن لە کاری خێر و چاکە، و یدعوننا رغبا و رهبا، لێمان دەپاڕێنەوە، داوامان لێ دەکەن لە نێوان ترس و ڕەجا و مەحەبەت و خەوفدا، و کانوا لنا خاشعین، دائیما ملکەچ و ژێربار و زەلیلن بۆ ئێمە، چۆن وەڵامی دوعایان نادەینەوە؟ کەواتە براکانم یا مناڵت نییە ئەم دوعایە بکە، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین. یا ژنت نییە و کەسابەتت نییە و شوێنت نییە بڵێ رب انی لما انزلت الی من خیر فقیر. یا لە دوژمن دەترسێی هەموو دوژمن کۆبێتەوە مەترسێ بڵێ حسبی اللە ونعم الوکیل. یا ئەوەیە تووشی بەڵا و موسیبەتێکی گەورە بووی هەر وەکو چۆن یونس کەوتە ناو سکی حوتێکەوە بڵێ لا اله الا انت سبحانک انی کنت من الظالمین. یا تووشی نەخۆشی بوویت بڵێ رب انی مسنی الضر وانت ارحم الراحمین. ئەم دوعایانە با لەبەر کەین دووبارەی کەینەوە.